جادەکەمان گرت و هەتا زۆر بووین کە زۆر بووین هاتین بۆ لای کتێبخانەکە. باشە. کتێبخانەکەمان سووتاند. کێ و کێ بوون کە چوون سەرەتا تێکمان شکاند جا سووتاندمان. نەختێکی تریشمان لەگەڵا بوو ئەوانی ترم ناناسی. بە چی سووتاندتان؟ بە قاقەز و چەرخ. لەو توشمان لا نەبوو. ئەی بە چی سوتانتان؟ هەر بە چەرخ، بە قاقەز. کێ یەکەم جار ئاگرەکەی کردەوە؟ لە ژووری مدیرەکەوە دەستی پێ کرد بە سوتاندنی. ناوی تەواوی چییە؟ بەس ئەوەندەی ئەزانم. کێی تری لەگەڵا برا و کەسوکاری؟ بەس براکەی لەگەڵا بوو. لە حەوشەشا سەیارەیەکی لێ بوو ئەویشمان سوتاند. سەیارەکە چی بوو؟ نیسان. نیسانی دەبڵ بوو تاک بوو؟ نیسانی دەبڵ بوو. ساڵی چەند لەدایک بووی؟ 2003. لە کوێ دانیشی؟ پیرەمەگرون. ئیشت چییە؟ کە کرێکارم. کەی بەشداری خۆپیشاندانەکانتان کرد؟ کێ و کێ بوون؟ من و لە ڕانیەوە هاتبوو. زۆر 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 زۆری تریش بوو. کێ بوون ئەوانەی کە ناوی باوکیان بزانیت و لەگەڵتا بوون و ڕەفیقی خۆت بووبن؟ زۆر زۆر بوون بەس ئێستا لە بیرم نەماوە. باش یەکەم جار چوونە کوێ و کوێتان سووتان؟ یەکەم جار لەسەر جادە بووین دوای ئەوە چووینە کتێبخانەکە. کتێبخانەی دوای کتێبخانەکە سووتان. کێ و کێ بوو کە سووتانتان؟ ئەوەی کە ئاگرەکەی کردەوە لە ژوورەوە کێ و کێ بوون؟ وەڵای من لە ژوور نەبووم بۆ خۆم. ئەوەی ئاگرە بەس ئەوەی ئاگرەی کردەوە زۆر بوون. ساڵی چەند لە دایک بوویت؟ 2003. ماڵت لە کوێیە؟ پیرەمەگرون. کوێی پیرەمەگرون؟ لای مەکتەبی تابینی کچان. ئیشت چییە؟ کرێکار. ڕۆژی خۆپیشاندانەکان بەشداری خۆپیشاندانت کردووە؟ بەڵێ. باش تۆ چیت بینی کە ئەمانە بیکەن؟ ئەوانەی کە بینی من کورسی و شتەکانیان هەموو فڕێدا سەر ئەرزەکەی و ئەیان سوتاند و بەردوشیان خستە ناو جامەکان و ئەوانەیان ئەکرد. ئەی خۆت چیت ئەکرد لەو کاتەیا؟ خۆشم لەو کاتەیا لە بەری ئەو بەروی لای باخەکەی بووم، باخێکی لێ لەو بەرەوە بووم کە ئەو جینەکەیان دام و دەزگاکەیان سوتاند منیش چوومە ناویەوە بیدایەتی خوارەوە کونینەکە دەرگاکەیان شکاند لەسەر چوونە ژوورە. ئەی دوای ئەوە کوێ ڕۆشن کە سوتانتان؟ دوای ئەوە هاتینەوە سەر جادە. باشە. بە لای مروورەکان. دایرەی مروریشمان تێکشکاند و تەواو کۆتایمان پێ هێنا. دایرەی مروریتان نەسوتان یانی؟ نەمان سوتان بۆ خۆی سوتا بوو. دوای ئەوە گەڕان وتمان جادە ئەگرین جەماعەت هەر خۆیان بە دایرەی مروری کرد کە یەک ژووری تیا بوو ڕێک ئەو ژوورەشیان سوتاند و هاتنە دەرێ دەرگا و شتەکان دەرکرد. دەرگا ئەی سەیارەی لە ناو حەوشەی دایرەکەیا بوو کێ سوتانی؟ وەڵا هەمووی خەڵک بوو. وەڵا دوو مناڵ بوون بەخوا نایان نازانم ماوە بەس نیسانێک بوو لە ناو کتێبخانە بوو ڕووی ئاوا بەرەو خوار ڕاگیرا و باشە ئەو کەسەی کە لە ڕانیەوە هاتبوو بەڵێ. دەمانچەی پێ بوو خۆت دەمانچەکەت پێ بینی؟ خۆم دەمانچەکەم پێ بینی بەڵێ. من بە من بۆ خۆم ئەو قسانە ئەکەم بە بێ هیچ زۆر و زۆرداریەک بە ویستی خۆم قسەکان ئەکەم. پەشیمانم هەڵەم کردوە کە ئەم کارەم کردوە بە ویستی خۆشم ئەم قسانە ئەکەم بێ ئەوەی لێم بدرێت و یەک توندوتیژیم بەرامبەر بکرێت. ئەو کارەی کە کردومە زۆر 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 لێی پەشیمانم ئەم جەماعەتی کە ناوەکانم هێنا هێناون کردویان بە دام و دەزگاکە حکومەتی هەرێم سوتاندویانن دام بە هەڵی خۆمان دەن بەبێ ئەوەی لێم بدرێ و بێ ئیشی توندوتیژێکم لەگەڵا بکرێ بە قسەی خۆش و بە مامەڵێکی جوان ڕفتاریان لەگەڵا کردووم.